دوێنێ چوارشەمە بەرواری دەیهشت یەختێک کاژمێر پێنج لە دوورگەی ڕۆدوس تێکشکاوە بەهۆی ئەوەی کە یەختەکە یەخ وەکو پێویست نەبووە و شەپۆلی دەریا بەرز بووە، بۆیە یەختەکە تێکشکاوە بەهۆی ئەو تێکشکانەوە قوربانیەکی زۆری لێکەوتۆتەوە. بە پێ ئەو زانیاریانەی کە وەک کۆمەڵی پەنابەرەگەڕاوەکانی ئەوروپا لە بەردەستماندایە لە ڕێگەی نوێنەرایەتیمانەوە و لە ڕێگەی نوێنەرمان، کاک پێشرە و سەرگەڵوویی ڕۆژنامەنووس و وەرگێڕی زمانی یۆنانی کە بۆ خۆی یەکێک بۆ لەوانە وەرگێڕی ئەو قوربانی ئەو کەسانەی کردووە کە ڕزگار بوونە لە یەختەکەی، ئەو زانیاریانمان بەدەست گەیشتووە. دیارە ئەو یەختە کاژمێر پێنجی بەیانی لە نزیک دوور باشووری دوورگەی ڕۆدوس تووشی ئەو پێکانە بووە و ئەم یەختە 93 سەرنشینی هەڵگرتووە. لە کۆی تەواوی ئەو سەرنشینانەی کە 93 سەرنشینی هەڵگرتووە پێکاتوە لە سێ نەتەوە: ئەفغانی، کورد، ئێرانی. بەڵام بەشێکی زۆری کە وەک پێمان گەیشتووە سێ بەشیان ئەوانە کورد و خەڵکی هەرێمی کوردستانن بەداخەوە. لە کۆی ئەم 93 کەسە تەنها توانراوە 29 هاوڵاتی ڕزگار بکرێت لە کۆی تەواوی ئەو سەرنشینانەی کە لە ناو یەختەکەدا بووە. دیارە لەو 29 کەسەی کە ڕزگار کراوە 27 کەسیان گوازراونەوە بۆ دوورگەی کۆس. دوانیش لەوانەی کە هەر ڕزگاریان بووە گوازراونەوە بۆ دوورگەی کارپاسۆس، کە ئەو دوانە بە گومانی ئەوەیان لێدەکرێت قاچاقچی ببن، بۆیە ئەو دوانەیان گواستۆتەوە. بۆیە ئێستا 64 سەرنشین بێسەر و شوێنە. تاو کاتی قسە لەگەڵ بەڕێستان دەکەین گەڕان بەردەوامە بۆ ئەو بێسەر و شوێنانە. وەهێزی دەریاوانی تورکیاش بەشداری کردووە، بۆیە هەر چەند خولەکێک پێشێستا پێیان ڕاگەیاندین نوێنەرمان کە هێزی دەریاوانی تورکیا بەشداری کردووە، بۆیە پێویستە ئێوە ئام هەوڵ بدەن زانیاری لە تورکیا ژوەر بگرین، چونکە تا ئێستا هێزی دەریاوانی وڵاتی یۆنان لەو 29 کەسە هیچ کەسێکی تری نەدۆزیوەتەوە، نە بە زیندووی، نە بە مردووی. بۆیە ئێستاش گەڕان بەردەوامە بە دوا و قوربانیانەی کە لەم یەختەدا 93 سەرنشینی هەڵگرتووە و ئەو کارەساتەی لێکەوتۆتەوە.